سڵاو ئازیزان فێرخوازان وا لە وانەیەکی نوێدا هاتمەوە خزمەتان. لەم وانەیەدا باسی فرمانتان بۆ دەکەم. وەک لە زمانی ئەڵمانیدا فرمانمان هەیە Akkusativ ە و فرمانمان هەیە Dativ ە و باسی ئەو فرمانانەش ئەکەم کە کۆمەڵێ فرمانی زۆر گرنگن و پێویستمان پێی ئەبێت لە وەختی قسەکردندا و بە تایبەتی بۆ وانەی سەرەتایین سەیری ئەم فرمانانە کەم بۆتان دائەنێم بەڕاستی یەکجار بەسوودە بۆ ئێوە. من سەرەتا لە فرمانی antworten ەوە دەست پێ دەکەم. Antworten بە مانای وەڵامدانەوە. Antworten بە مانای وەڵامدانەوە. با ڕستەیەک لەسەر ئەم فرمانە دانێین. وەک وتمان فرمانی antworten Dativ ە، کە Dativ بوو ئەبێ بە Dativ ی بەکاری بێنین لە ڕستەدا. ئەمە Dativ ە. Antworten Dativ ە و بە مانای وەڵامدانەوە دێت. Dativ ە بە مانای وەڵامدانەوە دێت. با بۆتان دیاری کەم. Dativ ە بە مانای وەڵامدانەوە دێت. با ڕستەیەکیشی لەسەر دروست بکەم بۆتان. Ich ببورن با ئەمە لادەم. با ڕستەتان بۆ دروست بکەم. Ich antworte dir نمونە später. سەیری کەن لێرەدا وەک وتمان antworten Dativ ە، antworten Dativ ە. فرمانی سەرەکیەکە چاوگەکە antworten ە بە مانای وەڵامدانەوە دێت. بڵێی من وەڵامی تۆ دەدەمەوە، من دوایی وەڵامت دەدەمەوە. Ich antworte dir später، من دوایی وەڵامی تۆ دەدەمەوە. زۆر کەس کە سەرەتا فێری زمانی ئەڵمانی دەبن یا ئەوانەی سەرەتایین و کەسانێکیش هەن لەبەر ئەوەی نایان خوێندووە یان لێرەدا هەڵە ئەکەن و چەند ساڵێکیشە لێرەن یاخود چەند ساڵێکە فێری زمانی ئەڵمانی بوون ئەم هەڵە دەکەن. نمونە بڵێ Ich antworte dich، ئەمە لێرەدا ئەمە هەڵەیە. بۆ؟ لەبەر ئەوەی فرمانی antworten فرمانێکی Dativ ە. لەو کاتەدا جێناوەکە بۆ تۆ بڵێن تۆ Ich antworte dich، من وەڵامی تۆ دەدەمەوە، ئەبێ بڵێن Ich antworte dir، Ich antworte dich نە dich، ئەمە حاڵەتی Akkusativ ە ئەم جێناوە، ئەبێ ئەم جێناوە Dativ بێ. Dich Akkusativ ە دەبێت Dativ بێ، ئەم dich ە بکەین بە dir، Ich antworte dir. هەر کاتێک ئەم فرمانە فرمانی antworten هەر کاتێک لە ڕستەدا هات ئەبێ بەم شێوەیە بەکاری بێنین. نابێ بڵێن Ich antworte dich، بەڵکو ئەڵێن Ich antworte dir، من وەڵامی تۆ دەدەمەوە. Ich antworte dir. Ich antworte dir. و یاخود لێرەدا با باسی فەرمانێکی ترتان بۆ بکەم. دڵنیام ئەم فەرمانە بە جوانی تێگەیشتن. وەک وتمان antworten چاوگەکەیە، فەرمانە ڕئیسیەکەیە. Antworten فرمانێکی Dativ ە و کاتێک بەکاری دێن ئەڵێن Ich antworte dir später، من دوایی وەڵامی تۆ دەدەمەوە. نابێ بڵێن Ich antworte dich، بەڵکو ئەڵێن Ich antworte dir، من وەڵامی تۆ دەدەمەوە. ئەم جێناوی کەسێتیە لە حاڵەتی Dativ دایە، dir بۆ تۆیە، Ich antworte dir من وەڵامی تۆ دەدەمەوە. و یاخود لێرەدا helfen، helfen بە مانای یارمەتیدان هاوکاریکردن دێت. فرمانی helfen یش ئەو هەمان شێوە Dativ ە. فرمانی helfen Dativ ە، Dativ ە بۆ بۆتان دیاری بکەم. فرمانی helfen Dativ ە، ئەمیش فرمانی helfen Dativ ە. سەیریکەن کاتێک Dativ هات ناڵین dich بەڵکو ئەڵین dir، جێناوی کەسێتەکە ئەڵین dir. باشە بەم شێوەیە. Dativ. سەیری کەن لە حاڵتی Dativ دا چۆن گۆڕانکاری بەسەر Artikel و جێناوی کەسەکاندا دێت. نمونە من لێرەدا فرمانی helfen. Sie sie بۆ ڕەگەزی مێ بۆ ئەو کەسی تاک sie hilft نمونە sie hilft dem Mann. Sie hilft dem Mann. وەدا جوانترە بڵێن sie hilft dem alten Mann. سەیرکەن Artikel ی Mann dem Mann ە. Artikel ەکەی چییە؟ dem Mann. Dem Mann. Artikel ی چییە؟ Dem Mann ە. ئێستا با لێرەدا بۆشایەکتان بۆ دروست کەم بۆی زیاتر زۆر بە ڕوونی لێ تێبگەن. Artikel ی پیاو dem Mann Artikel ی دێ. ئەم Artikel ەی دێ لە حاڵتی Dativ دا چی دروست دەبێ؟ دەبێت بەچی بە لە وەختی Dativ دا دەبێت بەچی dem Mann. بۆ فرمانی helfen فرمانی helfen Dativ ە کردوێتی بەچی dem alten Mann. Helfen چاوگە فرمانە سەرەکیەکەیە و Dativ ە سەیریکەن Dativ یشە. لێرەدا ئەڵێن sie sie hilft sie hilft dem alten Mann. Sie بۆ ئەو بۆ ڕەگەزی مێیە بۆ ژنێک کچێک نمونە. Sie hilft فرمانی helfen Dativ ە ئەبێت بەچی dem Mann ئەبێت بە dem Mann. لە وەختی Dativ دا دەبێت بە dem Mann. Sie hilft dem Mann sie hilft dem alten Mann. ئەو یارمەتی پیاوە پیرەکە دەدات. وەک لێرەدا ئەیبینن Artikel ی پیاو دێ. بەڵام لەم ڕستەدا بۆچی بوو بە dem؟ ئەم ڕستەیە Dativ ە. فرمانی helfen Dativ ە دێکە دەکا بە dem. Sie hilft dem alten Mann. ئەو یارمەتی پیاو بەتەمەنەکە یاخود پیاوە پیرەکە دەدات. بەم شێوەیە دەیبینن ڕستەکە Dativ دروست دەبێ کە زۆر زۆر ئاسانە. دڵنیام زۆر زۆر بە جوانی لێرەدا لێی تێئەگەن و بەم شێوەیە زۆر زۆر ئاسانە. دڵنیام زۆر بە باشی لێی تێدەگەن و کێشەتان لەگەڵی نابێ بەم شێوەیە بەکاری بێنی. نمونە با فرمانێکی ترتان بۆ دانێم. Schmecken. Schmecken بە مانای تامکردن دێت. Schmecken بە مانای تامکردن دێت. Schmecken تامکردن. Schmecken چییە؟ ئەمیش Dativ ە. سەریکەن schmecken Dativ ە و ئەمیش ئەم فرمانە Dativ ە. با نمونەیەکتان بۆ دانێم. من لێرەدا باسی Artikel ێکم دێ بێ نمونە دێ چیتان بۆ دانێم؟ دێ نمونە لێرەدا der Vater نمونە der Vater. Vater Artikel ی دێ Artikel ی Vater دێ. من لێرەدا ئەم نمونە داهێنم. نمونە Pizza schmeckt نمونە meinem Vater nicht. ئەمە نمونەیەکە. Pizza schmeckt meinem Vater nicht. بۆچی mein Vater نییە meinem Vater م؟ ئێمە هاتوو ئێمی Dativ ە meinem Vater. Pizza schmeckt schmecken Dativ ە لێرەشدا mein Vater. سەیریکەن با بۆتە. Mein Vater، der Vater، mein Vater. بەڵام لێرەدا لە حاڵەتی Dativ دا چی دروست دەبێ؟ Dativ Dativ ئەبێ بە چی؟ بە meinem meinem Vater. سەریکەن meinem Vater Pizza schmeckt meinem Vater nicht. Meinem Vater. سەیرکەن ئەمە چون schmecken بە مانای بەلای باوکمەوە تامی پیتزا خۆش نییە، پیتزای پێ خۆش نییە، تامی بۆ باوکم خۆش نییە. Schmecken Pizza schmeckt meinem Vater nicht. سەیریکەن meinem ئەمە ئەم حاڵەتی Dativ ە دروست دەبێت لەبەر ئەوەی فرمانەکە schmecken Dativ ە. Pizza schmeckt meinem Vater nicht. یاخود ئەتوانین بڵێن Pizza schmeckt mir nicht. پیتزا بەلای منەوە خۆش نییە، تامی نییە. بۆچی mich نییە mir یە؟ لەبەر ئەوەی فرمانەکەمان schmecken ە، فرمانی سەرەکی schmecken ە و schmecken Dativ ە. Pizza schmeckt mir nicht، Pizza schmeckt dir nicht. لە باتیەوەی بڵێن dich، dich Akkusativ ە بۆ ئێرە نابێ، ئەبێ بڵێن dir خود mir. Pizza schmeckt mir nicht. بەم شێوەیە ئەم فرمانەی بینیتان Dativ بوو. بەم شێوەیە ڕستەکە جێناوی کەسێتی یاخود ڕاناوی کەسێتی دەگۆڕێ و دەبێ بە Dativ. Passen. با ئەم فرمانیشتان بۆ دانێم. Passen ئەمیش Dativ ە. Passen بە مانای گونجان دێت. Passen بە مانای گونجان دێت. گونجان بە ئەڵمانی پێی دەوترێت passen. نمونە die Hose پانتۆڵەکە passt mir nicht. پانتۆڵەکە بۆ من ناگونجێت یاخود بە پێم ناکات. Passt mir nicht. نمونە بۆچی؟ Weil ich نمونە بڵێن weil ich zu dick bin. نمونە zu dick bin چون من قەڵەوم. نمونە die Hose passt mir nicht. سەیریکەن passen بە مانای گونجان. Die Hose passt mir nicht پانتۆڵەکە بۆ من نەگونجاوە بە پێم ناکات. Die Hose passt mir nicht. بۆچی mir mich نییە؟ لەبەرەوەی passen Dativ ە. Weil ich zu dick bin چونکە من زۆر قەڵەوم پانتۆڵەکە بە پێم ناکا. فرمانی passen بەم شێوەیە فرمانی passen یش Dativ ە. و فرمانێکی تری Dativ تان بۆ دابنێم. نمونە فرمانی danken. فرمانی danken Dativ ە. Danken بە مانای سوپاسکردن دێت. Danken Dativ ە. Dativ و ئەمیش هەر Dativ ە. ئەم فرمانی danken Dativ ە و ئەبێ ئەمیش بە هەمان شێوە بە Dativ ی بەکاربێن. Ich danke dir من سوپاسی تۆ دەکەم für نمونە deine Hilfe. Deine Hilfe. من سوپاسی تۆ دەکەم بۆ یارمەتیەکەت. Ich danke dir für deine Hilfe. من سوپاسی تۆ دەکەم بۆ یارمەتیەکەت. من سوپاسی تۆ دەکەم بۆ یارمەتیەکەم. یاخود Vertrauen بە مانای متمانە پێکردن دێت، سیقە متمانە Vertrauen. نمونە Ich بە مانای من دێت، vertraue. Ich vertraue. نمونە vertrauen ich vertraue dir. من متمانەم بە تۆیە، سیقەت پێ دەکەم. Ich vertraue با بیکەین بە Artikel ئەم جارە. Der Frau. سەیری کەن ich vertraue der Frau. من متمانەم بە ژنەکە هەیە. بۆچی die Frau نییە خۆی لە خۆیدا Artikel ی Frau سەیری کەن Frau Artikel ی die یە بۆچی بوو بە der لە حاڵەتی Dativ دا die دەبێ بە der. نمونە die Frau لە وەختی Dativ دا دەبێت بە der. Dativ ئەبێت بە چی؟ بە der Frau. یاخود پیاو دەبێت der Mann. Der Mann دەبێت بەچی لە حاڵەتی Dativ دا؟ وەختێک Dativ هەبوو دەبێت بەچی؟ بە dem Mann. سەیریکەن لە Dativ دا بەم شێوەیە dem Mann دەبێت بە dem Mann لە حاڵەتی Dativ دا. ئەمەش بە هەمان شێوە der دەبێ بە dem، die دەبێ بە der لە حاڵەتی Dativ دا. Ich vertraue der Frau. بۆچی der Frau die Frau نییە؟ Vertrauen فەرمانەکە Dativ ە بەم شێوەیە ئەڵێن ich vertraue der Frau. Ich نمونە vertraue dem Mann. من متمانەم بە پیاوەکە هەیە، متمانەی پێ دەکەم. سەیریکەن بەم شێوەیە der ەکەش بوو بە dem بۆ چونکو فرمانەکەمان لێرەدا Dativ ە. بەم شێوەیە ئەتوانین فرمانەکان لە حاڵەتی Dativ و Akkusativ دا بەکار بێنین. یاخود فرمانێکی تر، با فرمانێکی ترتان بۆ دانێم. ئەم فرمانە gehören بە مانای وایە شتێکی کەسێک بێ. Gehören شتێکی کەسێک بێ، کەسێک خاوەنی شتێک بێ، شتێکی کەسێک بێت. Gehören ئەم فرمانە Dativ ە، Dativ ئەم فرمانە. ئەم das Auto، das Auto ئۆتۆمبیلەکە. و ئەمە هەموو جارێک لە وەختی ڤیددیوکانما دەرسەکان دای ئەنێم دەستپێکی ڕستە بە گەورە بنووسن هەمیشە و ناویش هەمیشە بە گەورە بنووسن، ئەمە زۆر گرنگە. Das Auto gehört ئێسە دەست پێ ئەکات. Das Auto gehört dem neuen سەیرکەن Nachbarn. Das Auto gehört dem neuen Nachbarn. سەیرکەن dem der neuen Nachbar، سەیرکەن dem neuen Nachbarn Dativ ە بوو بە dem، der Artikel ی Nachbar بوو بە dem. بۆچی؟ لەبەر ئەوەی gehören Dativ ە. Gehören فرمانێکی Dativ ە. یاخود gefallen نمونە gefallen بە مانای بەدڵبوون دێت. Gefallen. بە مانای بەدڵبوون دێت و Dativ ە. Gefallen بە مانای بەدڵبوون دێت. ئەم فرمانە Dativ ە. Gefallen Dativ ە. سەیرکەن وەختێک gefallen بەکاربێن لە ڕستەدا بە Dativ ە gefällt dir ناڵێن gefällt dich ئەڵێن gefällt dir deine neue Wohnung. Gefällt dir deine neue Wohnung? سەیرکەن gefallen gefällt dir deine neue Wohnung? بۆچی dich نییە دیایە؟ لەبەر ئەوەی gefallen Dativ ە. Gefällt dir deine neue Wohnung؟ خانوو تازەکەت شقە تازەکەتت بەدڵە. Gefällt dir deine neue Wohnung؟ خانوو تازەکەتت بە دڵە. فرمانەکان وەختێک Dativ بن بەم شێوەیە ڕستەکان جێناوی کەسێتی Artikel ئەگۆڕێن ئەبن بە Dativ. Verzeihen بە مانای لێبوردن نییە. Verzeihen بە مانای لێبوردن دێت. با ڕستەیەکیشتان لەسەر ئەمە بۆ دانێم لەسەر verzeihen. Verzeihen یش Dativ ە بە مانای لێبوردن دێت. Dativ ە. Ich verzeihe dir من لێت دەبورم. Dir من لێت دەبورم. Ich verzeihe dir من لێت دەبورم. نمونە Ich verzeihe meinem Dativ. Ich verzeihe meinem Sohn. نمونە من لە کوڕەکەم دەبورم لێ خۆش دەبم. Ich verzeihe meinem Sohn. Artikel ی Sohn چییە؟ Der Sohn ە. Der Sohn لە وەختی Dativ دا دەبێ بە چی؟ بە dem Sohn. لە حاڵەتی Dativ دا دێ دەگۆڕێت بە dem. بەم شێوەیە بوو بە dem Sohn لە حاڵەتی Dativ دا. و mein Sohn دەبێ بە چی؟ لێرە سەیکەن mein Sohn ئەبێت بە mei ئەبێ بە meinem Sohn. لە حاڵەتی Dativ دا mein دەبێت بە چی؟ بە meinem. Der دەبێت بە چی؟ بە dem. Dem dem Sohn. Ich verzeihe meinem Sohn. Meinem لە حاڵەتی Dativ دا mein دەبێت بە meinem Sohn. بەم شێوەیە بینیتان ئەم ڕستانە هەمویان Dativ ن. ئەم فرمانانە و ڕستەکان دەبن بە Dativ. با ڕستەیەکی تریشتان بۆ دانێم. ئێنلین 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 با ئەمەشتان بۆ دانێم. ئەم ähneln بە مانای هاوشێوە بوون شێوەدان کەسێک شێوەی لە کەسێک بکە و لێرەشە Dativ ە. Dativ ە سەیری کەنم فرمانیش هەر Dativ ە. Ich نمونە ähnle نمونە meinem Bruder meinem ودا یاخود ئەتوانین بڵێین deinem Bruder deinem Bruder. من شێوەم شکڵم لە براکەی تۆ ئەکات. Mei deinem dein Bruder. لە Dativ دا ببێت دەبێت بە چی؟ بە deinem Bruder. سەیری کەن من شێوەی براکەی تۆ دەدەم. من شێوەی براکەی تۆ دەدەم. بەم شێوەیە ئەگەر ڕستەکە Dativ بوو یاخود ئەڵێی dem Mann یاخود der Frau Artikel ەکانیان بەم شێوەیە لە حاڵەتی Dativ دا Artikel ەکان دەگۆڕێن. لێرەدا مەسەلەن die ئەبێ بە چی لە Dativ دا؟ دەبێ بە der. Der و das هەردووکی دەبن بە چی؟ بە dem. بۆ کۆیش die بۆ کۆیە دەبێ بە چی؟ بە den لە حاڵەتی Dativ دا. بەم شێوەیە Artikel ەکان گۆڕانکاریان بەسەردا دێت. لە وانەکانی داهاتووشدا فرمانەکان کۆمەڵێک فرمانی ترتان بۆ دادەنێم. بە هیوام لەم وانەیەدا سوودمەند بووبێتن. تا وانەیەکی تر شاد و بەختەوەر بن.